دوا گفتوگۆمانە باس لە شاخەوانیەکەین، با بزانین ڕێکارە دروستەکانی شاخەوانی چین، ئەو کەسانەی کە شاخەوانی ئەکەن ئەو کەرەستە و پێداویستیانە چیە کە لەگەڵ خۆیانە بیبەن گرنگ بێ، تا چەند ئەم کەرەستانە بەپێی وەرزەکان گۆڕانکاری بەسەرایەت، چەندە گرنگە کە تۆ بڕیاری ئەوایت ئەمڕۆ بچیت بۆ شاخڕەوی، گرنگی بە کەشوهەوا بی، بزانی کەشوهەوا چۆنە، بە چ شێوازێکە. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاردۆ کاوە کە بەڕێزیان ڕێبەری شاخەوانین، بە خۆشحاڵی ئەمڕۆ لەگەڵمانە. سڵاو لێ بێ کاک کاردۆ، زۆر بەخێر زۆر بەخێر بێ کاک کاردۆ، سپاس بۆ ئامادەبوون. بەخێر بێ سەرچاو. دەستپێکی گفتوگۆکانمان ئەمەوێ بپرسم بزانم شاخەوانی و وەرزشە یاخود خولیایەکە کە لە کەسەکانا هەبێ؟ دەستان خۆش بێ. وەڵاهی ئەم بابەتە با بڵێین باس و خواسی لەسەرە، با بڵێین ئەو کەسی کە شاخەوانە ئەکەوێتەوە سەر ئەو کەسە چۆن سەیری ئەو سەیری شاخەوانیەکە، زۆرینە بە وەرزش ئەیبینن، بەڵام من یەکێکم لەو کەسانەی کە بە خولیای بینم، لەبەرەوەی من هەر لە مناڵیەوە خولیای شاخەوانیم هەبووە، کە دەسم پێ کردووە بە خولیا دەسم پێ کردووە، هەر بە خولیاش بەردەوامە بم، لەبەرەوەی شاخەوانی لە ناو دڵمایە، ئەگەر بە وەرزش سەیری کەم لەوانەیە مدەیەکی کاتی بێ و با بڵێین وازی لێ بێنم، بەڵام من وەکو خولیایەک سەیری ئەکەم. زۆر باشە تۆش و ئەو تیمەشی کە لەگەڵیان کە بڕیارێن لەسەر ئەوەی کە شوێنێک دیاری بکەن بۆی بچن پێشتر چۆن زانیاری لەسەر شوێنەکە وەرەگرن بۆی کە ئێوە هیچ کەسێکتان ڕووبەڕووی هیچ شتێکی نەخوازراو نەبنەوە و خۆتانی بۆ ئامادەکەن لە ڕووی ئەوەی کە تا چەند تیمەکەتان بۆ ئەو شوێنە ئەبێت لە ڕووی پێداویستییەکان، لە ڕووی ئەوەی کە هیچ کێشەیەک دروست نەبێت. بەڵێ ڕاستەکەی لە سەرەتایە بە پێی وەرزەکان ئەبێت تۆ گەشت جیا بکەیتەوە، کاتێک کە تۆ ڕێبەری شاخەوانی بووی ئەبێ کۆمەڵێک زانیاری background ێکی زانیاریت هەبێ لەسەر شێوازی گەشتکردنەکان، بۆ نموونە لەو وەرزانەیە کە تۆ شاخەوانی هەڵەبژێری ئەو شوێنانە هەڵەبژێری کە بۆ خۆت و تیمەکەت گونجاوە. با بڵێین من سەیری تیمەکەی خۆم ئەکەم ئەگەر توانام نەبوو بە پیرەمەگرونا سەر بکەوم، با بڵێین ئێمە گەشتیارێکی زۆرمان لەگەڵایە، شاخەوانێکی زۆرمان لەگەڵایە، بە تەبیعەتی حاڵ ئەو شوێنانەی کە سەختن تۆ نابێ گەشتیاری زۆری بۆ بەری، شاخەوانی زۆری بۆ بەری، لەبەری تووشی ئاستەنگی تەکا، ئەبێ سەیری تیمەکەی خۆت بکەی بزانی لە چ ئاستێکان، ئەبێ ئەو شوێنانە هەڵبژێری کە بۆ لیاقەی تۆ و بۆ توانای تۆ بن، لە کوردەواری خۆمانا ئەڵێ بەردی زل نیشاین هاویشتنە، باشە تۆ نابێ پەلاماری بەردێ بەیت کە پێت نەکرێ، کە توانت بەسەریا نەشکێ، باشە کاتێک کە ئەو شوێنە هەڵ ئەبژێری بۆ تۆ گونجاوە، ئەو کاتە تۆ توانای ئەوەت هەیە بەسەر هەموو ئەو شتانە زاڵ بیت کە یەتە پێشێ، ئەمە خاڵێک. خاڵێکی تر ئەوەیە کە تۆ ڕووەکەیتە هەر شوێنێک، من بە تەبیعەتی حاڵ بەم شێوازە گەشتەکەم، بۆ نموونە ڕووەکەمە شاخێک، ڕووەکەمە لادێیەک، ڕووەکەمە هەر شوێنێک، من کەسێکی نزیکی ئەو شوێنە ئەدۆزمەوە کە خەڵکی ئەو شوێنە بێت، با خۆشم شارەزای ئەو شوێنە بم کە 2000 جار چووبم، بەڵام من عادەتی کەسێکی ئەو شوێنە پەیوەندی پێوە ئەکەم کە زۆربەی ناوچەکان سوپاس بۆ خوا خەڵکی لێ ناسم، تەلەفونیان بۆ ئەکەم ئەڵێ کاکە ئێوە خۆتان شارەزان منتان بۆ چییە؟ ئەڵێم نە ئەبێ بێی لەگەڵمانا. بۆچی باشە ئەم کەسە ئەمە یەک وەکو ڕێزێک بۆ ئەو لادێیە ئەو شوێنەی کە تۆ بۆی ئەچیت کە تۆ بێ پرس ناڕۆی ڕاستە. خەڵکێکی ئەوێش ئاگاداری ئەم مەوزوعەن. دوو بەهۆی ئەوەی کە ئەم وڵاتەی ئێمە بە چەندین جەنگا تێپەڕیوە بەداخەوە ئەڵغام و مین لە شوێنەکانا هەیە ئەو کەسانە ئەبیت کە شارەزای ئەم شوێنانەن کە تۆ نەکەویتە مەترسیەوە. ڕاستە ئێمە ناچینە ئەو شوێنانەی کە مینی لێیە، بەڵام ئێمە نامانەوێت نزیکیشی بینەوە بۆی خۆمان و گروپەکەشمان پارێزراو بێت لەو ڕووەوە. باشە دەستان خۆش بێ کاک کاردۆ ئێستا بۆ نمونە من یەکەم جارم بێ شاخەوانی ئەنجام بەم حەز و خولیام هەبێ باسی پیرەمەگرو نەکرم مێ بەسەر پیرەمەگرونا بۆ نمونە سەرکەوم ئەشێت یەکسەر تۆ بە شاخێکی زۆر بۆ نمونە مەترسیدار و گەورە هەڵبژێری بۆی کە بەسەریا سەرکەوی ئەمە گونجاوە بەڕای تۆ بۆ کەسێک کە یەکەم جاری بێ یاخود نەخێر ئەبێ وردە وردە step by step بڕۆی ئینجا بگەیتە پیرەمەگرون؟ بە تەئکید زۆر هەڵەیە ئەگەر تۆ لە ڕووی جەستەییشەوە یاریزانێکی با بڵێین دەرەوەی شاخەوانی بیت، بۆ نمونە یاریزانی قاعەی هۆڵی یاری لەشجوانی یاخود ساحە و مەیدان بیت کە توانای جەستەیت باشە، بە تەئکید یەکەم step هەڵەیە. تۆ بچیتە سەر پیرەمەگرون کە لەم مەنتیقەی خۆمانە بەرزترین شاخە، ئەبێ چی بکەیت؟ تۆ ئەم جسمەی خۆت. لەگەڵ شاخەوانیە ڕابێنی سەرەتا بۆ سەرەتا بە پیادەڕەوی بێ دەست پێ بکەی. پیادەڕەوی چۆن لە جێگەیەکەوە بۆ جێگەیەکی تر بۆ نمونە دوو کیلۆمەتر بە پێ ئەڕۆیت. دوایەوە مەرحەلەی سەختتریەت وردە وردە ئەگەر ئەم جسمەی خۆت لێت ڕابینی تەواو تۆ ئەتوانی شاخەوانی بکەی پێش ئەوەی پیرە مەگرون بکەی یەک دوو شاخی تر هەیە لەو نزمترە ئەبێ ئەوانە ئەنجام بەیت کە توانای جەستەیت باش بوو ئەو کاتە لەگەڵ ڕێبەری زۆر شارەزایە وردە وردە ئەتوانیت سەربکەویت و هەچ کاتێک لە هەر شوێنێکا تۆ ڕووبەڕووی ئاستەنگی بوویتەوە بۆ تەندروستیت یاخود بۆ ئەژنۆکانت یاخود بۆ پێیەکانت لەو شوێنە شتێکی تۆ لەو کاتە سەرکەوتووی کە بڕیاری گەڕانەوە بیت نەک عینادی لەگەڵ جسمی خۆتا بکەی بڵێ ئیلا و بیلا من هاتووم عەیبە بگەڕێمەوە نا عەیب ئەوەیە کە تۆ تووشی حاڵەتێکی نەخوازراو بیت. ڕاستە یانی زۆر جار لەسەرەوە من بەڕاستی هەتا شتێک خۆت بەرکەوتنێ نەبێت نازانی چۆنە من ئەزموونی شاخی پیرەمەگرونم کرد لەگەڵ گروپێکا بە بەفریش یانی لە سەرمایە ڕۆشتم بەڕاستی خۆم هاینن ئەوی کە تۆ باسک خۆم وەرزشەکەم لە دەرەوە بەڵام زۆر جیاوازترە لەوەی کە تۆ بە شاخێکا سەرکەوی چکە زۆر زۆر جیاواز یەکەم جار بوو شاخەوانی یەکەم جارم بوو کە بۆ شوێنێکی ئاوا سەخت بەڕاستی کەواتە هەڵەو سەرکەوم کردووە کاک ئا کاردۆتی یانی نابێ یەکسەر ئێستا بە پیرەمەگرونە ئەبێ خۆت ئامادە بکەی خۆ ئامادەکردنەکەش ئێستا بینیمان لە هەندێ لە سلایدەکانا بەڕێزت پێش ئەوەی تیمەکە و بەڕێ بکەون کۆمەڵێ تەمارینی سەرەتاییت پێ کردن ئەم تەمارینە سەرەتایانە چەند گرنگە بۆی کە تۆ زۆر جار ئەڵێن هەموو وەرزشێ پێویستی بە خۆ گەرم کردنە بە تاکید. تا چەند گرنگە بۆ ئەو کەسانەشی کە ڕێڕەوەکەن بەو شوێنانەیان سەرەکەون ئەم تەمارینانەیان پێ بکەیت؟ ئەو کەسەی کە خۆی چەند ساڵیشە شاخەوانە چەند ساڵیشە شاخەوانە خۆی ئەم شتە ئەزانێت دەستپێکی هەموو چوونە سەر شاخێک ئێمە عادەتی بازنەیەک دروست ئەکەین بۆ شاخەوانان چەند ڕێنمایەکەین لەسەر ئەو ناوچەی کە تیاین چەند ڕێنمایەکەین لەسەر پاک و تەمیزی کە ئەو کەسەی کە بە مانای کەلیمە شاخەوان بێ بێ پاک و تەمیز بێ ئەم لەگە کۆمەڵێک زانیاری ترا ئەیبەخشینەوە بە شاخەوانان بۆی لە هەموو حاڵەتێکا زانیاریان هەبێ لەسەر ناوچەکە و لەسەر جەستە و لەسەر کەش و هەواکە ئەمە خاڵێک دوای ئەوە پێش ئەوەی کە دەست بکەی بە ڕۆشتن بە تەئکید هەموو شاخەوانێک ئەم حاڵە ئەم خاڵە ئەزانێ کە ئەبێ لاشەی خۆی گەرم کە لاشەی لاشە گەرم کردن ئەو شتانی کە تۆ زیاتر پێویستت پێیەتی دەوری کەمەر ژێر ئەژنۆکان ئەوانەی کە جومگەن و پێویستیان بە کشان هەیە تۆ پێویستە تەمرینی لەسەر بکەیت و گەرمی بکەی هەتاکو بکشێن لەبەر ئەوەی ئێمە چەنەها جار تووشی حاڵەتی وا بووین کاتێک کە دەستمان کردووە بە شاخەوانی خەڵک هەبوو خۆی گەرم نەکردو توتی لە ڕێگا گەرمە بم وتومانە باشە ئیستا ئەنجامەکەی بینین کە تۆزێک ڕۆشتی ڕێک ئەم ئێرایم پوزەی ڕەق بووە وتوتی با نزێ شتێکم بەنێ ڕەق بووە ئێران وتم یەکسەر گرژی ماسولکەی بۆ یەکسەر توش ئەبێ بۆ لەبەرئەوەی تۆ پێشتر خۆت گەرم نەکردووی یەکسەر ڕاستەخۆ دەست ئەکەیت بە جوڵە و ئەمە کارێکی هەڵەیە. باشە کاک کاردۆ ئینجا بەڕێزت چەند شتێک لەگەڵ خۆتا هێناوە ئەگەر ئاسایی لانە با لەمەوە دەست پێ بکەین باشە با جانتا هەستین زۆر بچینە گرنگە. ئێرە سەرکۆ کاک کاردۆ تۆش هەستی بۆی شتەکانمان پیشان بەڵێ. بەی با بزانین لەم وەرزەیە چی گرنگە لە کاتێکا کەسێک کە بڕیارەیە بچێت بۆ شاخەوانی لەگەڵ خۆیا بیبا. تەبعەن ئەوەی کە من هێناومە ئێستا تا ڕادەیەک پەیوەندی بە وەرزی هاوینەوە هەیە. ئا ئەمە چیە ئەم دەنگە؟ ئەو دەنگە من زۆر جار هەر وەکو خولیایەکی خۆم حەزم لێتی کاتێک کە ئەچمە ناو سروشت ئەو شتانە بەکار بێنمەوە کە لە ناو سروشتا تۆ گوێت لێ بێ بۆ نمونە بە ناو لادێکا ڕۆیت گوێت لە دەنگی گڤەگڤی باو گوێت لە دەنگی ئەو گوڵانە ئەبێ کە وشک بوون زڕە زڕیان لێوەیە یاخود ئەبینین لە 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 ملی بەرخۆلێکی جوانە شتێکی ئاوا هەیە ئەو زەنگۆڵە هەیە من بە تەبیعەتی حاڵ حەزم لەم جۆرە شتانە هەیە و سوودێکی تری لێ بینم لەمە ئەویش ئەوەیە کاتێک کە لە شوێنەکە ئەڕۆیت ڕووبەڕووی تەمومژێک ئەبیتەوە، کاتێک کە خەڵکەکە گوێی لەم زەنگۆڵەیە ئەبێ ئەزانێت لە کوێیە ڕێڕەوەکەت لە کوێیە، ئەمە تەبعەن بۆ حاڵەتێکی خراپ بەکارێ، بەڵام هەر من ئەتوانم لەوەشا ئیسفادەی لێ بکەم و و ئێستەش خەڵک شاخەوانان لەگەڵمانە گەشتیاران وردە وردە وایش حەزیان لەم شتە هەیە و بەکارێننەوە. باشە دەستت خۆش بێ. دەستت خۆش بێ. با بێینە سەر ئەمانە. چی گرنگە بۆ وەرزی هاوین کەسێک لەگەڵ خۆیا بیبات؟ بۆ وەرزی هاوین تەبعەن تۆ جلەکانت بێت تا ڕادەیەک تەنک بن و موریح بن ئەمە لە هەموو شتێک گرنگترە جل موریح بێ لەبەرتا جا من بکشێ. کە لە وەرزی سەرمای ڕۆشتم یەک قەمسەڵەی گەورە و دوو بلوس و قورس بوو چوومەوێ هەردوو قەمسەڵە شتم لابرد نایەوێت لانە خۆیان باشترە زان. نابێت ئەبێ جل و بەرگەکەت بکشێ موریح بی تیایا لەبەری تۆ هەنگاو هەڵەنێی و ئەم پانتۆڵە یاخود ئەو پێڵاوانەی پێت ئەبێ تایبەت بێ بە شاخەوانی بەڵێ. ئەمەش وەرز بە وەرز ئەگۆڕێت وەرزی زستان با بڵێین پوتەکەیتە پێت ئەوە جۆرێکی ترە لە وەرزی هاوینە تەنها پێڵاوێکی کالێکی ئاساییە بەڵام ئەویش هەر ئەبێ شاخەوانی بێ جل و بەرگەکەت ئەبێ تایبەت بێ بۆ وەرزی هاوین و تۆزێ تەنک بێ بەڵام هەر بکشێ پەیوەندی بە شاخەوانی بێ جل و بەرگەکەت فراوانیش بێت. فراوان بێت بۆی تۆ جوڵەی بە باشی تیا بکەی تۆ ئەچی بۆ شوێنێک کە تۆ ئارامی بۆ ئارامی مێشکت ئەڕۆی نابێ بچی بڵێ ئەروڵا پێڵاوەکەم تەنگە نازانم چی ئەسڵەن لە بواری شاخەوانیە بێ ئەو پێڵاوەی پێت یەک ژمارە لە پێی خۆت گەورەتر بێ بە پڕ بە پێی خۆت نابێ دەبێ یەک تۆز گەورەتر بێ لەبەرەوەی تۆ سەرەکەویت و یەیتەوە خوارەوە نوکە پێت دێتە خوارەوە ئەنووسێ بە پێشی پێڵاوەکەتا عەزێت دەبێ بێ یەک تۆز گەورەتر بێ وەی قاچت جوڵە بکە. زۆر باش. دژە خۆر گرنگە ئێمە بەداخەوە زۆر گرنگی پێ ناین بەڵام دژە خۆر بۆ وەرزی هاوین زۆر گرنگە ئەم کڵاوانە چەند جۆرێک کڵاو هەیە کە تۆی کەیتە سەرێ بەڵام ئەوانەش کە تۆزە پشتەمل داپۆشن ئەمە باشە و ئەمانە لە ڕێ ئەمانەوە هەوا ئەمە زۆر کار لە ڕێگاش کانیەکە لاوە بێت تەڕیکەیتی بێ بەسەر تا ئەمە بە تایبەتی تر بۆ خۆی هەوایش پێچی هەیە وانە ئەرەوەڵا ئەنجا ئەم پەڕۆیە ئەمە خەڵک زۆر گرنگی پێ نایات. ئەوە بۆ ئەمە بۆ دەموچاو، بۆ سەر، بۆ پشتەمل، تا ڕادەیەک با بڵێین بۆ ئارەق سڕین، بۆ کڵاو، ئەتوانی بەس وای لێکەی بەس چاوت دیار بێ لە وەرزی گەرمایە بۆ هەموو شتێک بەکاریەت بۆ زستانیش زۆر ئەمە ڤیدیۆی تایبەت هەیە لەسەر ئەمە کە چۆن بەکاریەت بە بۆ چەنەها بە 20 نەوع شێوە بەکار بەکاری بێنی ئێمە کاتێک کە لە ماڵەوە یین ئەم با بڵێین کیسە ئاوەمان پێیە ئەمە من لە ماڵەوە بۆ نمونە پڕێکەم لە ئاو ئەیکەمە ناو کۆڵە پشتەکەمەوە باشە بەم شێوازە ئاویەتەوە دەرەوە بۆ لای سەرم ئاو بەم شێوازە هەچ کاتێک تونیم بوو ئاو خۆ هەچ کاتێک تیا نەما لە کانیاوە سازگارەکانی کوردستان یعنی ئەمە وەکو مەتارەیەک پڕێکەینەوە بزەبت شتێکی باشە ئەمە دوورەکەویتەوە لە بەکارهێنانی کەرەستەی سەفەری کە ئێمە زۆر دژی کاک کاردۆ ئەم بابەتانە بە ئاسانی لە کوردستان بەردەستن بابەتی شاخەوانی؟ بەردەستن بەڵام بەداخەوە تۆزێک کوالێتیان نزمە و گرانن من ئەمەم لە سینەوە داوا کردووە ئەمەیان ئەگەر ئاسایی بێ ئەمە با بڵین لە وڵاتی ئێرانەوە داوام کردووە ئەم کەوچکەشم هەر لەوێ هێناوە. خۆزگەی نەکەشت بێنایە سێپایەکی جوانتان پێ لێ دایگرسێنن. ئەوە بۆیە نەمهێنا بۆیە غازێکی بچووکە بۆ شف شفتە دروست ئەکەن. بەڵێ ئەوە بۆیە نەمهێنا ئیستا وەرزی هاوینە. هاوینە. لە ترسی ئەوەی کە پوش و پەڵاش گڕ نەگرێ ئێمە ئەوە بەکار نایەنین زۆر جار زۆر جار من ئەمە بەکار ئەهێنم ئەمە بۆ وەرزی زستانیش بەکارێنم خواردن لە ماڵەوە تێکەم و هێنم بەڵام ئەوەی کە تۆ ئەڵێی زۆر جار ئەو شوێنانەی کە ئێمە بەکارێنین چواردەورەکەی جوان پاکەینەوە و دەردیتۆڵی تاوێکی جوانەکەینە سەری و شفتێکی پێ سوورەکەی ناچینەوەی کە باسمان کرد بەنیازین لەگەڵ سەرکۆیە گەشتێکی شاخەوانی خزمەتان لەگەڵ ئەنجام بەین بۆ بینەرەکانیش بڕگەیەکەکەین بۆی ئەوانیش ببینن بەسەر چاو پەشیمان نابنەوە دڵنیام لەوە ئەم کوپە هەم جاری وا هەیە تۆ ئاوێکی سازگارێتە بەردەمە ئاوێکی خۆی تۆ چایەکی پێ لێنی بەمە هەم سروشتیە لەبەری بە دار دروست کراوە ڕاستە. ئەم شتانە بەکارێنینەوە ئێمە لە وەرزی هاوینە. لە وەرزی زستانا شتەکان بە کاملەن ئەگۆڕێت گۆڕانکاری بەسەر ئەوە ئەگەر دەرفەت هەبوو لە وەرزی زستانا ئەو کاتە من لە خزمەتانا بم بۆتان. ئێمە دەست خۆشی لێ ئەکەین زۆر زۆر سپاس. کاک کاردۆ هەموو تەمەنە جیاوازەکان ئەتوانن شاخەوانی ئەنجام بەن؟ بە تەئکید بەڵام ئەبێت وەکو پێم وتن ئەو شوێنەی کە تۆی بۆ تۆ بۆی ئەڕۆیت دیاری بکەی بۆ شاخەوانی مناڵ نابێ بەڵام بۆ پیادەڕەوی یاخود گوڵ گەشتێک کە تۆ بۆ نمونە وتمان گۆڵێ ئەوە هەموو جۆرە تەمەنێک کە توانێت بەشداری بەڵام یەکیش وەکو گوێزەژمێر و پیرەمەگرون و میرقۆڵی و ئەم شوێنانە کە تۆزێک سەختە ڕێکردن تایە بە تەئکید مناڵ ناتوانێت. جا شتێک هەر شتێک جا بچکە ئەزموونی کرد شتەکانە پێڵم چیت پێویستە بێنی لەگەڵ دەستت خۆش بێ زۆر زۆر سپاس بە هیوای ئەوەی کە بەردەوام بن ئێوە وەکو تیمەکەی خۆشت وەکو خۆشت بەڕێزت و ئەوەی کە ئێمەی دڵخۆش کرد ئەمڕۆ هەموو ئەو کەرەستانەی کە ئەمڕۆ پێتە هیچ شتێکی ئەوە نییە بڵێی بەکاری هێنم و فڕێ درێ لە ناو سروشتا هەمووی لەگەڵ خۆتا هێنیتەوە ئەمە زۆر گرنگە کە بتوانی ژینگە دۆستیش بی ئێوە هەمیشە هەوڵەکانیشتان ئەوەیە دەستتان خۆش بێ و زۆر زۆر سپاس بۆ تۆ. سپاستان ئەکەین. یەک. ڕستە هەیە هەموو شاخەوانێک ئەبێ ئەمە پەیڕەو بکا ئەگەر ئەمەت پەیڕەو کرد تۆ شاخەوانێکی تەواوی. شیعاری شاخەوانی لە سێ خاڵا خۆی ئەگرێتەوە بۆ وەکو کۆتا قسەم بۆ بەڕێزتان و بۆ بینەرانیش ئەم سێ خاڵە چی و چین یەک سەلامەتی دوو سەلامەتی سێ سەلامەتی. ڕاستە. سەلامەتی لە هەمووی گرنگترە کاوە. لە هەموو شتێک گرنگترە. شەڵا ئێوەش هەر سەلامەت هەر سەلامەت بن دەستان خۆش بێت. دەستت خۆش بێت. سوپاس.